وشەی تا لە پەندی پیران و فەرموودەی ژیران. تا باوک ماوە برا برایە، پاش بابی ناوی نامۆی درایە، تا ئاگر و پوش بمێنێ کاکە، لە ئاگربەربوون بترسە چاکە. هەتاکو ئەژنۆی ناوەتە ناو قوڕ، گیرۆدە بووە بە هەرا و سمڕ. تاکو ئەم بایە لەم کونەوە بێ، حاڵمان ئەمەیە لەبیرتان نەچێ. تا ئەم بایە بێ قاوت ناخورێ، ئیش بێ دەرفەت و تاقەت ناکرێ. هەتا لە ژینا بچووکینەکەی، چلۆن بە پلەی گەورەی ئەگەی. تا بەد نەبینی بە چاوانی خۆت، لەکوێ بەدخانە دیاری ئەدا بۆت. تا بەرد بە ئاگر نەتاوێتەوە، نابێتە شوشە و نالاوێتەوە. تا بەسەر خۆما نەهات گەورە و ورد، بە قسەی خەڵکی باوەڕم نەکرد. هەتا گیر نەکەی پێ نانەی لە حەق، نایە بەدەم تا ئەڵڵاه و سەدەق. تاکو پێت ئەڵێم ئەو ئیشە بکە، خۆم ئەیکەم لای بە ئەو نکە. تا پێت نەچزێ بە سکڵی سوورە، دیان نانی بەتین گەرمای تەنورە. تا بڵێ مەکە شێتگیرتر ئەبێ، لەسەر قسەی خۆی پێگیرتر ئەبێ. تا ترشی و تاڵی و سۆڵی نەنۆشی، کەی تامی هەیە شیرینی و خۆشی. تا تۆ نەچێنی لە زەوی نەرمان، مەحاڵە برا هەڵگری خەرمان. تا تۆ ئاڵاوی بە دوو پێمەوە، هیچ کات لە ژیان ناحەسێمەوە. جاری بۆی ڕێکەوت دای بە پوازە، لێدانەکانی تری ترازە. تا چاو نەبینێ دڵ نایەتە کۆڵ، چاو ئەی جوڵێنێ حەز و مەیلی دڵ. تا چراما بێ نوریش ئەمێنێ، بۆ جێی نزیک و دووریش ئەمێنێ. تا چرا بگڕێ و پڕ بێ لە چەوری، جڕ و جانەوەر هەڵدێن لە دەوری. هەتا چەرمەکە سەگنەی بردووە، تەکبیرت بۆ ئەم کارە کردووە. تا حەوماڵەکەی 37 نانەکەی، هێندە ئەگەڕی 100 فرمانەکەی. هەتاکو خاسی هەر ناسواسی، مشکڵت توش بێ قەدر ئەناسی. بەهێدی هێدی تاخان ئەسازێ، کاروان بار ئەکا و هۆردوو ئەترازێ. قانونی وایە هەر کەسێ ئەمرێ، کەسێکی زیندوو دێت و جێی ئەگرێ. هەتاکو درۆ قورس و زلتر بێ، درۆزن ئەبێ سووک و گولتر بێ. تا دوو کەڵ لەسەر مەتبەق دیارە، دۆستایەتیمان هەر بەرقەرارە. تاکو دڵ نەکا سۆز و کەف و کوڵ، چاو ئاو ناڕێژێ وەک شەونمی گوڵ. هەتا دەڕۆمە لێواری گۆڕێ، خۆشم گەرەکە و قەت لێم ناتۆرێ. تا ئەڵێ هاڵە ترێ پێدەگا، زۆر دەسەوسانە و توولی پێئەدا. تا زستان سار بێ و پڕ بەفر و بۆران، بازار گەرمە بێ بۆ مرد و شۆران. تا ماون بە خەم ئەیان بغزێنێ، کە مردن بە سۆز ئەیان لاوێنێ. تا زەرەر نەکەی سوودت ناگاتێ، بووە بە یاسا بۆ هەر وڵاتێ. تا بە ئەزمون و زانا و ژیر ئەبین، تەمەنمان ئەڕوا و ئیتر پیر ئەبین. هەتا ژیر بیری لە کارکردەوە، شێتە بەرهەمی بۆ ماڵ بردەوە. تاریفی مەکە بە باخ و باخات، هەتا نەبەخشە و سفرە ڕانەخات. ئیش یەکەم جار خراپە و نابار، سوار هەتا نەگلێ کەی ئەبێتە سوار. تا سواری فیلی خۆتەڵ بکێشە، دابەزی دەمار ئەبێتە کێشە. تا سەرسم نەدا چاو ناکاتەوە، بیری لە زەرەر و داو ناکاتەوە. تا تاریکی شەو خەسر بێتەوە، ئەستێرە گەشە ئەبریسکێتەوە. تا فەرز وەسابێ سونەت بەتاڵە، کار لە جێی خۆیە ڕەوا و حەڵاڵە. تا فەلاهەیە جۆدزیشەیە، ژینی ئەم دنیا یاسای ئەمەیە. تا تێنەکۆشێ بەدەست و بەپێ، مەحاڵە ڕزقی بەردەرگا بگرێ. تا کاتی هەیە ماڵ بەدەست بێنە، کە وەختێنەما هیچدا مەمێنە. تا درز و کونێ مابێ لە دیوار، مشک دێتە دەر یەک و قەتار. تا کوێر پەیدای کرد کوتەکێکی باش، شەڕ بڕایەوە و ئاو بڕا لە ئاش. تاکی 100 پڕە دەست درێژ بێ، نەک ڕۆژێ ماڵت پڕسەرە و ژێر بێ. تاکو ئەتۆپەیە کەرێلات و پیر، 100 سەگ چاوەڕوان کەوتون زویر. تا کەری هێنا و تا هەوساری کرد، هیچ کەس نەماوە کاروان باری کرد.